بیرکاری پۆلی نۆیەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 24. ڕاهێنانی ئاراستەکراو، هەریەک لەم لاسەنگانە شیکار بکە و شیکارەکە لەسەر هێڵی ژمارەکان بنوێنە. لاسەنگ مانای چیە؟ پرسیاری ژمارە یەک. لاسەنگ واتە وەکو هاوکێشەیە دوو لای هەیە لای ڕاست و لای چەپ بەڵام هاوکێشە هەردوو لایەکانی وەکو یەکە هاوسەنگە لا سەنگ وانیە لایەکی لە لایەکی گەورەترە. لەو پرسیارەی لای ڕاست گچکەترە لە لای چەپ واتە کوی دەیخینمەوە دەخینمەوە 12 بچوکترە لە پیتی س کۆ شەش. بێگومان دەتوانم بە جۆرەشکە بیخینمەوە، پیتی س کۆ شەش گەورەترە لە 12. کەواتە خینەوەکە بە دوو جۆر دەتوانم بخینمەوە، بەڵام زیاتر باوە چونکە بە کوردی لە ڕاستەوە لۆ چەپ دەنووسین، دەیخینمەوە 12 گچکەترە لە پیتی س کۆ شەش. لە کاتی شیکارکردنی لاسەنگ وەکو هاوکێشە، پێویستە ئەمن بزانم پیتی س بە تەنیا دەکاتە چەند. کەواتە وەکو هاوکێشە ئەو ژمارەی کە لە تەنشت پیتی س'ە پێویستە لای بەم لێرە بیبەمە لایەکەی دیکە ئەو بەرەکەی دی چونکە ئەمن کۆ شەشم هەیە لە هەردوو لای کەم شەشی دادەنێم. تەمەشای لای ڕاست دەکەم 12 شەشی لێ بڕوا یەکسانە بە شەش. لێرە ئەو هێمایە دیسان دەنووسمەوە گچکەترە لە پیتی س دیسان دەنووسمەوە کۆ شەش کەم شەش بووە سفڕ ئێستا زۆر زۆر باشە لاسەنگەکەم شیکار کرد زانیم کە پیتی س گەورەترە لە شەش یان شەش گچکەترە لە پیتی س کەواتە س گەورەترە لە شەش ئەوجە بزانە حەفتە یازدەیە هەزارە گرنگ ئەوەیە پیتی س دەبی گەورەتر بی لە شەش یان شەش گچکەترە لە پیتی س هیچ کێشە نیە ئێستا لەسەرم پێویستە چ بکەم بچم هێڵی ژمارەکان دروست کەم لاسەنگەکەی خۆم لەوێ دانێم هێڵی ژمارەکان کوو دروست دەکرێ هەر کەسە بە کەیفی خۆی هێڵی ژمارەکان دروست دەکا هەنگاوەکان دادەنێ لێرە ئەمن دوو دوو دەڕۆم سفرەکەم لە ناوەندێ دانایە هەتا بچمە لای ڕاست ژمارەکان گەورە دەبن هەتا بچمە لای چەپ ژمارەکان گچکە دەبن دوو دوو دەڕۆم ئەمن لێرە دوو چار شەش هەشت دە بەڵام ئەمن ئەوەی ڕاستی بیت دەبوایە ژمارەکان هەمووی یان لە سەرێ دانێم یان لە خوارێ ئەوها باشترە بەڵام هەستم کرد جێم نییە ژمارەکان تێکەر دەبوون لەبەر هەندێ هەندەکیانم لە سەرێ نووسیە هەندەکیان لە خوارێ هەتا زیاتر ڕوونتر دیار بی لە لای چەپی سفڕ بێگومان هەموو ژمارەکان کەمیان لە پێشە ئەوە ئەوهایە کەمیان لە لای ڕاست هەیە ئێستا پیتی س دەبی گەورە تر بی لە شەش چونکە ئەمن ئەو هێمایە ئەو هێمایەم هەیە پێویستە ئەمن چ دانێم کامە هێما؟ هێمای ئەو بازنە، بازنە چی گچکە، دادەنێم لە کن لە لای ژمارە شەش، ژمارە شەشیش لێرەیە، کەواتە لێرە دایدەنێم. ئەگەر هاتوو ئەو هێمایانەم دیت، گەورەترە لە یان یەکسانە بە، گچکەترە لە یان یەکسانە بە، ئەو کات ئەمن ئەو خاڵانە بەکار دەینم، بەڵام ئەگەر ئەو دوو هێمایەم دیت لە لاسەنگەکەم تەنیا ئەو خاڵەی بەکاردێنم کە ناوەندەکەی بۆشە یان بازنەیە کات ئەو خاڵەی لێرە دادەنێم لە کن لە لای ژمارە شەش وە پیتی س دەبی گەورەتر بی لە شەش واتە ئەوها لێرەوە دەست پێدەکا گەورەتر بی لە شەش تیرەکی دروست دەکەم ئەوها چونکە پیتی س دەبی گەورەتر بی لە شەش نابی شەش بی دەبی گەورەتر بی کەواتە ئەوها دایدەنێم ئە لێرە ئەوها ڕوونی دەکەمەوە لەسەر هێڵی ژمارەکان. ئەو پیتە کۆە ژمارە سێ یەکسانە بە یان گەورەترە لە چوار خینەوەکە ئەوهایە. ئەمن لەسەرم پێویستە کۆ سێ لێرە نەمینێ کەواتە لە هەردوو لای کەم سێی دادەنێم لە لای ڕاست تەنیا ئەو پیتە ماوە هێمایەکەی وەکو خۆی دەنووسمەوە لێرە چار کەم سێ دەکاتە یەک تەنیا یەک واتە لاسەنگەکە بووە پیتی س گەورەترە لە یان یەکسانە بە یەک، دەچم لەسەر هێڵی ژمارەکان دایدەنێم، چونکە یەکسانە بە یان گەورەترە لە، کەواتە ناچارم ئەو جار ئەمن ئەو خاڵەی دانێم، خاڵەکی دادەنێم ئەو بازنەی دانانێم. یەک لە چێیە؟ یەک لە مابەینی سفر و دووە، کەواتە لە ناوەندی سفر و دووە لێرە دایدەنێم، ئەوجا گەورەترە لە، واتە ئەوها لە یەک گەورەترە. دەبی لە یەک گەورەتر بی یان یەک بی. کەواتە لێرە دیارە ڕوونم کردەوە لاسەنگەکە، پیتەکە، یان یەکە یان گەورەترە. پرسیارەکەی پاشی ئەو لای چەپ و لای ڕاستم هەیە. پیتەکە لە کام لایە؟ لە لای ڕاستە. کەواتە ئەو ژمارەی لێرە لادەبەم دەینم هەردوو لای کۆدەکەمەوە لەگەڵ پێنج. لێرە ماوە تەنیا پیتی س چونکە ئەو دوو ژمارە بووە سفر تەنیا پیتی س هێمایەکە وەکو خۆی دەینمە خوارێ گچکەترە لە یان یەکسانە بە لێرەش کەم 20 کۆ پێنج دەبی بزانم دەکاتە چەند کەم 20 کۆ پێنج یەکسانە بە کەم 15. کەواتە پیتی س دەبی یان کەم 15 بی یان دەبی بچووکتر بی. پیتی س یان دەبی کەم 15 بی یان دەبی گچکەتر بی. دەچم ئێستا لەسەر هێڵی ژمارەکان دایدەنێم. 15 لە چێیە؟ 15 لە مابەینی کەم 15 بێگومان لە مابەینی چاردە و شازدەیە کەواتە لێرەیە لەو مابەینەی چونکە دەبی گچکەتریش بی لە کەم پازدەی کاتە پیلەکە تیرەکە لۆ کام لای دەڕوا لۆ لای دەستی چەپ چونکە لەوێ هێشتا گچکەترە هەتا بچمە چەپ ژمارەکان گچکە دەبن کەواتە تیرەکەی ئەوها دادەنێم لە کەم پازدەوە لۆ لای دەستی چەپ. ئێستا پرسیاری چار. پرسیاری چار لە لای ڕاست مئ کەم 12 گەورەترە لە کەم 11. ئەمن دەبی ئەو ژمارەی لێرە نەهێڵم کەواتە دەینم. پێچەوانەکەی دادەنێم چونکە بە خۆی کەمە ئەمن کۆی دادەنێم بێگومان لە هەردوو لا نابی لە لایەک تەنیا لە لای ڕاست تەنیا پیتەکە بە تەنێ ماوە ئێرە بووە سفر هێمای گەورەترە لە دەبی وەکو خۆی بنووسمەوە ئێستا کەم 11 کۆ 12 بێگومان یەکسانە بە یەک چونکە وەکو ئەوەی وایە 12 یازدەی لێ بڕوا کەواتە لاسەنگەکە م گەورەترە لە یەک. دەچمە لای هێڵی ژمارەکان چونکە ئەو هێمایەم هەیە کەواتە ئەو خاڵەی دانانێم ئەو بازنەیەی دادەنێم لە لای ژمارە یەک ژمارە یەک لێرەیە لە مابەینی سفر و دووی گەورەتر بی لە یەک کاتە ئەوها لە ناوەندەکەی دایدەنێم و تیرەکەشم ئەوها دروست دەکەم ئەوە لێرە بە کەلک نایە ئەوانەش پێویست ناکە لێرە ئەوها ئەگەر تاقیکردنەوە بوو تیرەکەی دروست دەکەم لە بازنەکەیەوە ئەو بازنە کە لە سەر ژمارە یەکە یان لە لای ژمارە یەکە ئەمن ڕەنگە سەداسەد نەتوانم داینێم بەڵام ئەتوو ئەگەر دروستت کرد لە جیاتی هەنگاوەکانت دوو دوو بڕۆی یەک یەک بڕۆ زیاتر ڕوونتر و ئاسانترە. پرسیارە چی دیکە؟ هەریەکە لەم لاسەنگانە شیکار بکە و شیکارەکە لەسەر هێڵی ژمارەکان بنوێ. کەواتە ئێستا پرسیاری ژمارە پێنج. دیسان لای چەپ و لای ڕاستم هەیە، لای ڕاست لای چەپ. سێ ب گەورەترە لە 27. دیسان ئەو جارەی هەوڵ دەدەم ئەو سێیە لێرە نەمینێ، چونکە سێ لێرە جارانی ب کرایە، کەواتە ئەمن پێچەوانەکەی دروست دەکەم، هەردوو لای لاسەنگەکە دابەشی سێی دەکەم. لەبەر چ؟ هەتا ئەو سێیە لێرە نەمینێ، ببی بە یەک، سێ دابەش سێ دەکا یەک، یەک ب دەمینێ، بەڵام کەس نانووسی یەک ب، تەنیا دەنووسین ب، پیتی ب. گەورەترە لە لە چ؟ ب گەورەترە لە 27 دابەش سێ یەکسانە بە نۆ. کەواتە ب گەورەترە لە نۆ دەچم دایدەنێم لەسەر هێڵی ژمارەکان. چونکە تەنیا گەورەترە دەبی ئەمن ئەو هێمایەی دانێم لە لای ژمارە نۆ، ژمارە نۆ لە چێیە؟ لە مابەینی هەشت و دەیە لەو ناوەندەی لێرە گەورەتریش بی لە نۆ کەواتە پیلەکە یان تیرەکە ئەوها دەڕوا گەورەتر بی لە نۆ نابی یەکسان بی بە نۆ گەورەتر بی لە نۆ. ئێستا پرسیارەکەی پاشی ئەو پرسیاری شەش، کەم 40 گەورەترە یان یەکسانە بە هەشت پیتی ن؟ ئەمن تەمەشا دەکەم لێرە نابی ئەو هەشتە لە کن پیتەکەی هەبی کەواتە هەردوو لای دابەشی هەشتی دەکەم لە کاتی دابەشکردن هەشت دابەش هەشت یەکسانە بە یەک تەنیا پیتی ن بە تەنیا مایەوە و لێرە هەمان هێمای دەنووسم، کەم 40 دابەش هەشت یەکسانە بە کەم پێنج. واتە پیتی ن ناچارم ئێستا لێرەوە بیخینمەوە ئاسانترە لۆ من، پیتی ن گچکەترە یان یەکسانە بە کەم پێنج. یان دەیخینمەوە کەم پێنج گەورەترە یان یەکسانە بە پیتی ن، بەڵام ئاسانترە بیخینمەوە پیتی ن گچکەترە یان یەکسانە بە کەم پێنج. گچکەترە یان یەکسانە بە کەم پێنج. کەواتە دەچمە لای کەم پێنج. کەم پێنج لە چێیە؟ لە مابەینی چار و شەشیە. کەواتە ئەلێرێ لەو ناوەندەی گچکەترە واتە ئەوها یان یەکسانە بە ئەوها دایدەنێم ئەوەی دانانێم. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری حەفت پیتی س دابەش سێ گەورەترە لە کەم شەش. ئەمن لێرە لە لای ڕاست نابی ئەو سێیەم هەبی کەواتە هەردوو لای لاسەنگەکە لێک دەدەم لەگەڵ سێ پێچەوانەی دابەش لێکدانە ئەوها لێکی دەم لەگەڵ سێ ئێرە ئێرەش لێکی دەدەم لەگەڵ سێ. سێ لەگەڵ سێی دەڕوا دەبیتە یەک تەنیا پیتی س دەمینێ گەورەترە لە کەم شەش جاران سێ یەکسانە بە کەم 18. کەواتە پیتی س دەبی گەورەتر بی لە کەم 18. تەنیا گەورەترە یەکسانە بە نەبوو کەواتە ئەو هێمایەی دادەنێم لێرە 18. گەورەترە لە کەم 18 کەواتە ئەوها ئەوجا هەتا چێندەر ئەوە بڕوا هیچ کێشە نییە. گرنگ ئەوەیە پیتی پیتەکە گەورەترە لە کەم 18. پرسیاری ژمارە هەشت، 24 پیتی ن گچکەترە یان یەکسانە بە شەش؟ ئەمن هەردوو لای لاسەنگەکەی دابەشی 24 ی دەکەم. 24 لێرە بوو بە یەک، هیچ نەماوە، تەنیا پیتەکە بە تەنیا ماوە، یەکسانە بە یان گچکەترە لە شەشی دابەشی 24 ی بکەم دەکاتە یەک لە یەک لە چار. پیتی ن دەبی گچکەتر بی لە یەک چارەک. کو دایدەنێم لێرە گچکەتر بی یان یەکسان بی بە یەک چارەک، یەک چارەک زۆر زۆر زەحمەتە ئەمن بیبینمەوە لێرە زۆر زۆر نزیکی سفڕی دادەنێم، بەڵام ئەتوو ئەگەر دروستت کرد ئەوها دروستی کە هێڵەکە بتوانی یەک چارەکی ببینیەوە کەواتە هەنگاوەکانت چارەک چارەک بڕۆ ئاسانتر دەبی کاتە یەک چارەک لێرە بی ئەگەر گریمان پاشان دەبی گچکەتر بی لە یەک چارەک یان یەکسان بی کەواتە تیرەکە ئەوهای لێ دێ ئەمن لێرە زۆر زۆر نێزیکی سفڕم دانایە ئەوها ئەوجە چەند ئەو تیرەی بڵاو دەکەیەوە کێشە نییە. پرسیارەکەی پاشی ئەو، ئیدی ڕەنگە ئەمن پێویست نەکا هەموو وێنەکان لەسەر هێڵی ژمارەکان دانێم، بەڵام لێرە ڕەنگە شیتەڵەکەی دروست کەم. لە لای ڕاست یەک فاریزە یەک م گچکەترە یان یەکسانە بە یەک فاریزە 21، هەردوو لای هاوس لاسەنگەکەی دابەشی یەک فاریزە یەک. پیتی م بە تەنیا ماوە، گچکەترە لە یان یەکسانە بە، لێرەش دەکاتە 121، ئەگەر ئەمن فاریزەکەی لابەم 121 دابەش 110 دەکاتە یەک فاریزە یەک. کەواتە پیتی م دەبی گچکەتر بی یان یەکسان بی بە یەک فاریزە یەک. زۆر زۆر ئاسانە لەسەر هێڵی ژمارەکان داینی. پرسیارەکەی پاشی ئەو دوو دابەش سێ ئەو پیتە گەورەترە لە شەش. پرسیاری دە. لێرە ئەو دوو دابەش سێ نابی لە تەنشت ئەو پیتەی بمینێ کەواتە ئەمن هەردوو لای لاسەنگەکەی لێک دەدەم لەگەڵ سێ لە دوو لەگەڵ هەڵگەڕاوەی ئەو کەرتە ئەوها لێکی دەم لەگەڵ سێ لە دوو لێرە و لێرە. ئەوجە ئەو دووە لەگەڵ ئەو دووەی دەبیتە یەک، ئەو سێ لەگەڵ ئەو سێیەی دەبیتە یەک، تەنیا پیتەکە بە تەنیا دەمینێتەوە، گەورەترە لە شەشیش جارانی سێ لە دوو، کورتکردنەوە هەیە دابەش دوو یەک دابەش دوو سێ، بووە سێ جاران سێ. دەکاتە نۆ. لێرە ئەمن لاسەنگەکەم ئەو پیتە دەبی گەورەتر بی لە نۆی. زۆر زۆر ئاسانە لەسەر هێڵی ژمارەکان داینێی سفڕ لێرە بی نۆ لێرە بی تیرەکەی کو دادەنێی گەورەتر بی لە نۆ کەواتە ئەوها گەورەتر بی لە نۆی لێرەش بازنەکەی دادەنێی ئەوها ئەگەر ئێرە نۆ بوو بۆ وێنە. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری 11 نۆ پیتی سئ گەورەترە لە کەم 18 هەردوو لای لاسەنگەکە دابەش نۆ. نۆ دابەش نۆ یەک پیتی سئ گەورەترە لە کەم دوو گەورەترە لە کەم دوو دەبی گەورەتر بی لە کەم دووی کەواتە ئەوها تیرەکە دەبی لۆ لای ڕاست بڕوا چونکە گەورەترە لە کەم دوو. پرسیاری 12. چار لە پێنج گەورەترە یان یەکسانە بە پیتی م دابەش دوو. لێرە ئەمن هەردوو لای لێک دەدەم لەگەڵ دوو. لە کە لێکی دەم لەو لایە دوو لەگەڵ دوو دەڕوا دەبیتە یەک تەنیا پیتی م دەمینێتەوە. هێمایەکە هەر وەکو خۆی لێرە دوو جاران چار هەشت دابەش پێنج هەشت دابەش پێنج پاشان ئەگەر بمەوێ بزانم هەشت دابەش پێنج دەکات چەند کەواتە ئەگەر بیکەمە ژمارەکی دەی ئەوها دەینووسم هەشت دابەش پێنج دەکا یەکی تەواو فاریزە شەش وەکو ئەوەی وایە زۆر نێزیکە لە یەک و نیوی یەک فاریزە شەش کەواتە دەبی ئەمن لە کاتی دروست کردنی هێڵەکە پیتی م گچکەترە لە یەک و شەش کەواتە ئەگەر سفڕ لێرە بوو یەک و شەش لێرە بوو ئەوها دروستی دەکەم گچکەترە یان یەکسانە بە. ئێستا پرسیاری 13. کەم دوو پیتی س گچکەترە لە کەم دە. ئێستا زەحمەتیەک دێتە ڕێم. هەتا ئێستا زۆر زۆر ئاسان بوو لەو پرسیارەی وا تۆزەک ڕەنگە زەحمەت بی. ئێستا ڕوونی دەکەمەوە زەحمەتیەکە لە چێیە؟ ئەوەی ڕاستی بی زەحمەتیش نییە بەڵام ڕەنگە زۆر کەس هەڵەی بکا لەبیریان بچی. لێرە ئەمن پێویستە هەتا پیتی س بە تەنیا بمینێتەوە هەردوو لای لاسەنگەکەی دابەشی کەم دووی بکەم. لە کاتی دابەش کردن و لێکدان لەگەڵ ژمارەکی نێگەتیڤ دەبی زۆر زۆر ئاگام لێبی چ دەکەم. ئێستا ڕوونی دەکەمەوە. لێرە کەم دوو لەگەڵ کەم دووی بووە یەک نەما پیتی س مایەوە لە لایەکەی دی کەم دە دابەش کەم دوو ئەویش زۆر ئاسانە یەکسانە بە پێنج چونکە کەم دابەش کەم دەکا پۆزیتیڤ بەڵام ئەو هێمایە دەبی ئەمن بیگۆڕم بیکەمە ئەو هێمایە هەمیشە لە کاتی لێکدان لەگەڵ نێگەتیڤ لەگەڵ کەم هێمایەکە دەگۆڕدرێ ئەگەر ئەوها بوو ئەوهای لێ دێ ئەگەر ئەوها بوو ئەوهای لێ دێ کەواتە تەنیا هێمایەکەی دەبی بگۆڕم کەواتە لێرە پیتی س گەورەترە لە پێنج کە هێڵی ژمارەکان دادەنێم دەبی بنووسم ئەوها گەورەترە لە پێنج ئەوە نابی چونکە تەنیا گەورەترە دەبی ئەو هێمایە بینم پێنج لە چێیە لێرەیە ئەو تیرەش ئەوها دروست کەم گەورەترە لە. پرسیاری 14 لە لای ڕاست ئەو پیتە دابەش کەم دوو. گەورەترە یان یەکسانە بە هەشت. هەتا ئەو کەم دووە نەمێنێ ناچارم هەردوو لای لێک بدەم لەگەڵ کەم دوو. لێرەش لێکی بدەم لەگەڵ کەم دوو. لە کاتی لێکدان لەگەڵ کەم باشتر وایە یان باشتر وایە کەوانەی دانێم ڕەنگە ئاسانتر بی. پرسیارەکەی پاشی ئەو پرسیاری 15 سێ کەم سێ فاریزە پێنج پیتی ن گسکەترە لە یەک و چار هەردوو لای لاسەنگەکەی دابەشی کەم سێ فاریزە پێنج کەم سێ فاریزە پێنج لێرە هیچ نەماوە بۆ یەک تەنیا پیتی ن گۆڕانکاری دەبی بکەم لەو هێمایەی پێچەوانەکەی دانێم و یەک و چار دابەشی کەم سێ و پێنجی بکەم. ئەگەر کورتی کەمەوە لەگەڵ حەفت یەک و چاری دابەشی حەفتی بکەم یەکسانە بە سفر و 14 دابەش حەفت دوو سێ و پێنجیش دابەشی حەفتی بکەم یەکسانە بە سفر و 35 دابەش حەفت پێنج وەکو ئەوەی وایە دوو دابەش پێنج دوو دابەش پێنجیش دەکاتە سفر و چار کەواتە پیتی ن گەورەترە لە کەم سفر فاریزە چار وەکو ئەوەی وایە تۆزێک لە نیوی گچکەتر کو دەی دایدەنێم لەسەر هێڵی ژمارەکان ئەوها دایدەنێم. ئەو هێمای دادەنێم سفر و چار لە چێیە کەم سفر و چار زۆر زۆر نێزیکە لە سفری چونکە من لێرە هەنگاوەکانم زۆر گەورە هاویشتە زۆر ئاسان نییە سفر و چاری ببینمەوە چونکە ناوەندەکە یەکە ئەوەش ناوەندی ناوەندێ هێشتا هەر دەکا سفر و پێنج کەواتە وەها بە نزیکەی لێرە و کەواتە ئەوها گەورەترە لە کەم ئەوها دایدەنێم. پرسیاری چەند؟ پرسیاری 16 کەم چار ن گەورەترە لە کەم هەشت هەردوو لای دابەشی کەم چار پیتی ن بە تەنیا ماوە هێمایەکەی وەردەگێڕم و یەکسانە لێرە بە دوو پیتی ن گچکەترە لە دوو. پرسیاری 17 هەردوو لای لاسەنگەکە لێک دەدەم لەگەڵ کەم شەش با لێرە ئەمن کەوانەی دانێم هەتا تۆزێک ئاسانتر بی کەم شەش و کەم شەش دەبی لێکی بدەم لەگەڵ کەم شەش ئەوها تەنیا ن ئەو هێمایەی ئەوها لێی دێ دەبیتە پێچەوانەکەی و کەم شەش دابەش دوو یەکسانە بە کەم سێ. پیتی ن گەورەترە لە نێگەتیڤ سێ. گەورەترە کەواتە لە نێگەتیڤ سێ پیلەکە دەبی ئەوها بڕوا. پرسیاری 18 کەم دە ساد گەورەترە لە کەم شەش هەردوو لای دابەشی کەم دەی ئەو پیتە گچکەترە لە یان یەکسانە بە شەش دابەش دە یەکسانە بە سێ لە پێنج سێ لە پێنجیش دەکا سفر و شەش کەواتە ئەو پیتە دەبی گچکەتر بی. یان یەکسان بی بە سفر فاریزە شەش. تۆزێک لە نیوی گەورەترە. چونکە گچکەترە لە سفر فاریزە شەش، پیلەکە، تیرەکە، لۆ ئەو لایە دەچی. پرسیاری 19، 12 گەورەترە لە پیتی م دابەش کەم شەش، هەردوو لای لێک دەدەم لەگەڵ کەم شەش. لێرە دەبیتە یەک تەنیا پیتی م دەمینێتەوە و هێمایەکەی دەگۆڕم لێرەش کەم شەش جاران 12 یەکسانە بە کەم دوو جاران شەش 12 شەش جاران یەک شەش یەکیش حەفت کەواتە پیتی م گەورەترە لە کەم 72. ئەمن لێرە هێڵی ژمارەکانم هەتا 72ی نییە لەبەر هەندێ ئەگەر هێڵی ژمارەکان دروست کەم ئەوها پێویستە ئەمن لێرە چ دانێم کەم دە بۆ وێنە لێرە کەم 20 لێرە کەم سی چونکە من کەم 72م هەیە زۆر زۆر ژمارەکی گەورەیە ژمارە پۆزەتیڤەکان پێویست ناکا دانێم کەم 40 کەم 50 کەم 60 کەم 70 ئەوجا 72 لە چێیە 72 زۆر زۆر نێزیکە لێرە ئەوها 72 و تیرەکەی کو دروست دەکەم دەبی گەورەتر بی لە کەم 72 کەواتە ئەوها دروستی دەکەم 72 لێرەیە و چونکە تەنیا گەورەترە لە کەم 72 کەواتە بازنەکی گچکە ئەوها دادەنێم. دوهەمین پرسیار کەم نیو پیتی ت گەورەترە لە کەم حەفت. هەردوو لای لاسەنگەکە لێک دەدەم لەگەڵ لەگەڵ کەم ئەوها لێکی دەم لەگەڵ هەڵگەڕاوەی ئەو کەرتەی وەکو ئەوەی وایە لێکی بدەم لەگەڵ کەم دوو چونکە هەڵگەڕاوە یەک لەسەر دوو یەکسانە بە دوو لە یەک دوو لە یەک هەر وەکو ئەوەی وایە دوو بی کەواتە لێکی دەم لەگەڵ کەم دوو کەم دوو لێرەش لێکدان لەگەڵ کەم دوو ئەوها کەم دوو لەگەڵ کەم دووی دەبیتە یەک کەواتە تەنیا پیتەکە دەمینێتەوە لێرە ت ئێرەش دەبی چاکەم ئەوها بیگۆڕم کەم حەفت لێکی دەم لەگەڵ کەم دووی دەبیتە چاردە کەواتە پیتی ت گچکەترە لە چاردەی ئەگەر چاردە لێرە بوو ئەو گچکەترە یان یەکسانە بە کەواتە ئەوها بازنە نییە خاڵە تیرەکەش ئەوهایە. ئەوە تەواو بووم لەو جۆرە پرسیارانە پێویست ناکا ئیدی زۆر لەو بابەتەی چاکەم پرسیاری ڕاهێنانی ئازاد دەهێڵمەوە لۆ خوێندکاران چونکە هەمان هەمان شتە دێمە لای ئەو پرسیارانە کە هەست دەکەم گرنگن لە پرسیارەکانی 41 هەتا 45 لاسەنگەیەک بۆ هەر بارێک بنووسە. لاسەنگەکە شیکار بکە، شیکارەکە لەسەر هێڵی ژمارەکان بنوێنە. ئەمن تەنیا لاسەنگەکەی دەنووسم، شیکاری ناکەم و لەسەر هێڵی ژمارەکانیش داینانێم چونکە زۆر لەو جۆرەی دروستم کردیە. پرسیاری 41 ژمارەیەک کەم دە گەورەترە لە 32. ژمارەیەک کەواتە ئەمن پیتی ژ بەکاردەینم ژمارەیەک یەکەش کە ڕەنگە پیتی س بەکاربینی یان پیتی ب بەکاربینی بەڵام ئەمن پیتی ژ بەکاردەینم. ژمارەیەک کەم کەم دەبی ئەوها بنووسم گەورەترە لە گەورەترە لە 32 32 ئەوها زۆر ئاسانە لاسەنگەکەم نووسی پرسیاری 42 ژمارەیەک دیسان دەنووسم ژ کۆ کۆ شەش شەش کەمترە کەمترە لە چوار یان یەکسانە بە چوار بێگومان زۆر خراپیان نووسیە لێرە دەبا یەکسەر نووسیبایان کەمترە یان یەکسانە بە چوار هەتا ئەمن یەکسەر ئەوهام نووسیبا کەمترە یان یەکسانە بە چوار. ئەوها دەنووسرێ. ژمارەیەک کۆ شەش کەمترە یان یەکسانە بە چوار. پاشان چاچی دەکەی زۆر زۆر ئاسانە. پرسیاری 43 13 دەرکرابێ لە ژمارەیەک. کەواتە ئەمن یەکسەر ژمارەکەی دەنووسم ژ سێزدەی لێ دەرکرێ واتە کەم 13. بەلایەنی زۆرەوە بریتییە لە 15 واتە زۆر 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 دەبیتە 15 لە پازدەی گەورەتر نابی کەواتە دەبی ئەمن بنووسم بچووکترە لە یان یەکسانە بە 15 چونکە نووسرایە بەلایەنی زۆرەوە ئەگەر بەلایەنی زۆرەوە بوو ئەمن دەبی بچووکترە بنووسم یان یەکسانە بە 15 واتە هیچ کات لە پازدەی گەورەتر نابی. پرسیاری 44 حەفت ئەوەندەی ژمارەیەک کەواتە حەفت جاران ژ حەفت ژ حەفت ئەوەندە واتە حەفت جار کەمتر نییە لە 21 واتە هیچ کات لە 21 کەمتر نییە کەواتە ئەمن دەنووسم گەورەترە لە یان یەکسانە بە 21 چونکە هیچ کات کەمتر نییە لە 21 یان 21 یان یەکسانە بە 21 یان گەورەترە چونکە نووسرایە کەمتر نییە کاتە زۆر زۆر ئاسان نییە ئەمن پرسیارەکان چاکەم. پرسیاری 45 ئەنجامی دابەشکردنی ژمارەیەک بەسەر پێنج ئەنجامی دابەشکردنی ژمارەیەک بەسەر پێنج کو دەینووسم ئەنجامی دابەشکردنی ژمارەیەک واتە ژ ژ دابەش پێنج ئەوها ژ دابەش پێنج ئەنجامی دابەشکردنی ژمارەیەک بەسەر پێنج کەم شەش کەم شەش بەلایەنی کەم بەلایەنی کەم بریتییە لە پێنج واتە کەمترین شت پێنجە ئەگەر کەمترین شت پێنجە واتە یان پێنجە یان گەورەترە کاتە یان گەورەترە یان یەکسانە بە پێنج کەمترین شت پێنجە بەلایەنی کەم پێنجە واتە یان گەورەترە یان یەکسانە بە پێنج ئێستا هەریەک لەم لاسەنگانە شیکار بکە شیکارەکە و شیکارەکە بەرامبەر بکە لەگەڵ نواندنی گونجاو لەسەر هێڵی ژمارەکان لێرە لاسەنگەکان دیسان ئەمن زۆر بە خێرایی شیکاریان دەکەم بۆ وێنە ئەو لاسەنگە پرسیاری 46 پیتی س ئەگەر بیخینمەوە لە لای چەپ ئەو کەم دووەی ببەمە لایەکەی دی دەبیتە کۆ دوو کەواتە دەکاتە شیکارکردنەکەی کووە پیتی س گەورەترە یان یەکسانە بە سێ کامەی لەوانە؟ پیتی س گەورەترە یان یەکسانە بە سێ ئەوە لە هەمان کات زۆر سەیرە ئەو پرسیارە ئەوەش هەر هەمان شتە گەورەترە یان یەکسانە بە سێ کاتە زۆر پرسیاری باشیان نەکردیە ئەمن ئەگەر هەر یەک لەوانە وەڵام بدەمەوە هەر ڕاست دەردەچی. ئێستا زانیمان لۆ ئەو پرسیارەی ئەوە دەبی و ئەوەش دەبی. پرسیاری 47. ئەگەر ئەو لاسەنگەی شیکار بکەم وەکو ئەوەی وایە پیتی س بکاتە گچکەتر بی لە سئ. پیتی سئ گچکەترە لە سێ. کەواتە ئەمن دەبی ئێرە وەکو بازنەیە هەرچەندە زۆر باش دیار نییە ئێرەش وەکو بازنەیە. کامەیان بەکاربینم گچکەتر بی لە سێ بێگومان دەبی ئەوەی بەکاربینم گچکەترە لە سێ کەواتە ئەوە ڕاستە لۆ ئەو پرسیارەی پرسیاری 47 ئێستا پرسیاری 48 ئەو پیتە دەبی کو شیکاری کەم هەردوو لای دابەشی ئەو ژمارەی دەکەم کەواتە ئەو پیتە دەبی بگۆڕم ئێرە چونکە دابەشی کەمی دەکەم یەک و نیو دابەش سفر و پێنج وەکو ئەوەی وایە 15 دابەش پێنج سێ کەواتە پی ئەو پیتە گچکەترە لە سێ بەڵام بە کەم لێرە گچکەترە لە کەم سێ کامەی بەکاردەینم ئەوە گچکەترە لە کەم سێ لێرەش دیسان بازنەکە زۆر باش دیار نییە ئەوە لێرە بازنەکە بە سۆری نووسرایە کەواتە ئەوە لۆ وەڵامی ئەو پرسیارەی پرسیاری 48 پرسیاری 49 پرسیاری 49 کوشی کارکەم هەردوو لای لاسەنگەکەی لێک دەدەم لەگەڵ کەم شەش کەواتە ئەو پیتە دەگۆڕم هێمایەکەی لاسەنگەکە گەورەترە لە کەم و کەم دەبیتە نیو دابەش نیو جاران شەش نیو جاران شەش یەکسانە بە سێ کەواتە دیسان ئەو پیتە گەورەترە یان یەکسانە بە سێ دیسان هەر کامەی لەوانە هەر بژێرم ڕاستە بەڵام ئەگەر ئەوەم هەڵبژارد لۆ ئێرە دەتوانم ئەوەی هەڵبژێرم لۆ ئێرە وەکو گۆتم زۆر پرسیاری خراپە لەو بارەیەوە کە کامەی هەڵبژێرم هەر ڕاست دەردەچی نەدەبووە ئەوها بە. ئەو پرسیارە هەر بە جارەکی پرسیارەکی زۆر بێتامە نازانم مانای چییە لەبەر چ ڕوونی بکەوە بۆچی هیچ ڕوونکردنەوەی ناوێت لە کاتی شیتەڵکردن هەمان هەمان شیکاریان هەیە ڕوونکردنەوەی نازانم کو دروست کەم کەواتە پێویست ناکە باسی پرسیاری 50 بکەم لەبەرەوەی دێما کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی.